کاک لەیس، لە قۆناغی 32 هەندێک هەڵبژارەی زۆر گەورە ماڵاواییان لە ئێمە کرد، لە قۆناغی 16 بە هەمان شێوە هەڵبژاردە هەیە کە ناوی زۆر گەورەی نییە بەڵام بەهێزە، یەک لەوانە مەغریبە. یانی ناوێکی وای نییە کە بڵێی بینە ڕیزی بەڕازیل یان ئەڵمانیا یان هۆڵەندایە، بەڵام وەکو هەڵبژاردە هەڵبژاردەیەکی بەهێزە بەڕاستی. وەکو مەسەلەن نەرویجش. وەکو نەرویجە مەسەلەن هەڵبژاردە هەبوو ئێستا کاپ ڤێردی زۆر کەس هەر نایناسێ بەڵام هەڵبژاردەی زۆر زەحمەت بوو بۆ ئەرجەنتین. یەکەم یاری قۆناغی شازدەمان مەغریب و کەنەدا بوو کە کەنەدا وەک پێشبینی دەکرا وەک خۆشم پێشبینیم دەکرد هەڵبژاردەکی زۆر باش نییە یعنی کەنەدا و ساڵ باش نییە بەڵام کە گەیشتە ئەو شوێنە یەکەم هۆکار ئەوە بوو کە یاری بەهێزی نەکرد و و لە وڵاتی خۆشی یاریەکان دەکاتن بەڵام مەغریب زۆر باشە. من لەو باوەڕەدا بووم یانی لەو سێ هەڵبژاردەی کەوا میوانداری مۆندیال دەکەن مەکسی کەنەدا ئەمریکا لەو باوەڕەدا بووم یەکێکیان تاوەکو قۆناغی چوار یاخود قۆناغی هەشت بمێنێتەوە بەڵام لە کۆتاییدا مەکسیک و کەنەدا و ئەمریکا هەرسێکیان کە هەڵبژاردەی میواندار بوون ماڵئاواییان کرد. بەڵێ ڕاستە یانی باش بوون مەکسیک و ئەمریکا هەردووکیان زۆر باش بوون لەگەڵ. بۆ مەکسیک بە تایبەتی. مەکسیک بە تایبەتی لەگەڵ ئینگڵتەرا دەرکرا و ئەمریکاش بەڕاستی شۆک بوو چونکە زۆربەی پێشبینیەکان وا بوو کە ئەمریکا لە بەلجیکا بباتەوە بەڵام ئیتر ئەوە یارییە هەموو شتێک لەنێو یاریگا دەگۆڕێ. یارییەکی تر یارییەکی ناخۆش یارییەکی گوماناوی یارییەکی یانی زۆر سەیر پاڕگوای و فەرەنسا بوو بەڕاستی یانی بووە جێی سەرنجی هەموو میدیاکارەکان هەموو social media هەموو ئەوانەی کە تۆپیان خۆش دەوێت کە بۆچی یەک لە یەک پرسیارم ئێستا لە تۆ دەکەم بۆچی پاڕگوای کارتی زەردی وەرنەگرت کاک میسی؟ ئەو یاریەی کەوا ئێمباپێ دوای یاریەکە تەبان ئێمباپێ بە لێدانی سزا گۆڵێکی تۆمار کرد و هەر بەو ئەنجامە هەر بەو یەک گۆڵە فەڕەنسا گەیشتە قۆناغی هەشت تەبان کەس گومانی لە باشی فەڕەنسا و بەهێزی فەڕەنسا نییە کە بەربژێری یەکەمە بۆ بردنەوەی مۆندیال بەڵام ئێمباپێش هەمان ئەو قسەی کرد کە زۆربەی ڕای خەڵکی و کەوتی پاڕگوای بۆ تۆپی پێ نەهاتووە نێو یاریگا. بەڕاستی ئێمە ئەو شتەمان بینی پاڕگوا تۆپی پێی نەکرد هات شەڕەشەقی کرد لە بەرامبەرشدا ئەوەی سەیر بوو کە خۆت ئاماژەت پێکرد یەک یاریزانی پاراگوای کارتی زەردی بەڕووی بەرز نەکراوە سەرەڕای ئەو هەموو شەڕەکەوە دروستیان کرد. پاراگوای لایەنی کەم شایەنی دوو کارتی سوور بوو. ڕاستە. بەو ڕەفتارانەی کە لەناو یاریگە بە ئەنیشک لە یاریزان دەدەن یانی ئەو ڕەفتارە ناشرینانە بەڕاستی شایەنی دوو کارتی سوور بوو لایەنی کەم بەڵام یەک کارتی زەردیشی وەرنەگرت. بەس یەک شت لای من زۆر زۆر جێی سەرنج بوو بەڕاستی یەک شتم زۆر زۆر بەدڵ بوو ئەگەر دیقەت بدەن لە تەواوی یارییەکە یاریزانەکانی هەڵبژاردەی فەڕەنسا زۆر بە عەسابێکی ساردەوە یاریان دەکرد یانی مەسەلەن بۆ نمونە دەهاتن لە دوای هەر تۆپێک شەقێکیان چۆن دەڵێ بەریەکەوتنێکی توندیان لەگەڵ دێمبلی لەگەڵ ئۆلیسی لەگەڵ ئێمباپێ دەکرد پێدەکەنین وەڵامیان نەدەداوە یانی چۆن دەڵێ زۆر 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 بە عەساب ساردی یاریان کرد ئەوەش هۆکاری سەرکەوتنەکەیان بوو ئەگەر نا یاریەکەیان لە خۆیان زۆر قوڕس دەکرد بەڵام ئەو زۆر زۆر بەڕاستی تێبینیەک بوو کە لە یاریەکە بینیم ئەوە مایەی پیشەگەربوونی یاریزانەکانی هەڵبژاردەی فەڕەنسایە کە چۆن چۆن دەڵێ لەگەڵ واقیعی یاریەکە بتوانن تەعامول بکەن.